نەتیجەی ئەو شەڕە نەگریسە کە بەسەر هێزی پێشمەرگە کوردستان سەپێنرا بوو ناچار بوون کە بەرگری بکەین جە سروشتی وا تێک چووە ئەو دستری هاتو چۆوە لە پردێ تێک چووە ئیستا حکومەتی هەرێمی کوردستان پێی هەڵساوە چاکی کە جستێکی ئاسن دێنندایەنن تقریبان لە مەدەی 15 ڕۆژایی بەسن مدیری ڕێگەبانی هەولێر هاتە بوو ئەوید بۆ مەدەی 15 ڕۆژ ڕێگاکە چاگەکەینەوە بۆ ئەوی کە هاوڵاتیان ببانیا بڕۆن هات چۆ بکەن اینجا بەڕاستی مەدەیەکە خەڵکی شاری هەولێر خەڵکی شاری کەرکووکی خۆشەویست زۆر لە ڕزالەت هابوونە لە ڕێگەیەکی خاکی و لە شوێنێکی دوورەوە هات چۆیانە کرد زۆر زەحمەت بوو بەڵام لە ئیستە بەدواوی تر ئەوە ڕێگاکە ئەکرێتەوە بوویان و دەرگا واڵایە بۆ هاوڵاتیانی ئازیز و خۆشەویستی کەرکووک و هەولێریش عێراقیش